زمان کە ئێمە لە وڵاتێک ئاژین کە زۆربەی زۆرترین کێشەی سیاسی تایە، ئایامی کێشە سیاسیانە پەیوەندی بە ئەوانەی سەرەوە هەن کاراکتەرە سیاسیەکان کە نازانن مامەڵی سیاسی بکەن یا قیرعای سیاسیان لاوازە یا پەیوەندی بەوە هەیە کە لە میلەت لە ڕەعیەت ڕائەبینن کە ئەم هەنگاوە غەڵەتانە ئەکەن و باجیش نادەن، یا بۆ مانایی کە خۆ ئەدزنەوە لە هەموو هەڵەکانی خۆیان و لە دواجارە ئەڵێ هەنگاوێکمان ناو سەرکەوتوو نەبووین و جاری وایە ئەم شکستە بە سەرکەوتن تۆمارەکە کەواتە بە پەیوەندی بە چیەوە هەیە بە نەبوونی خەلفی هۆشیاری ڕەعیەت و خەڵک و جەماوەر و کۆمەڵگاوە. ئێمە هەندێک جار بۆ نمونە لە کۆمەڵێشتی ترا ئاخەڵەتین لە ڕووی نەتەوەییەوە ئاخەڵەتین، جاری وایە لە ڕووی ئاینیشەوە ئاخەڵەتین، بۆ مانایی کە لەوانەیە شتێک فکرێک مەذهبێک کە لە وڵاتی ئێمەیە سەرکەوتوو نەبێ جاری وایە ئەمە تاقیەکەینەوە، یا جاری وایە کۆمەڵی خەڵک شاگەشکە بوون کۆمەڵێشتی تر دێنن لەم وڵاتەیە جارێکی تر تەوزیفی ئەکەن و قەرارە دەن کە بەم شێوازە مامەڵەکەن سیدێکی مامەڵەکان مامەڵەیەکی سەقەتە و لە دواجاریشە کەس نییە لەمانە باج بدا بس ماوە باجی و هەڵانی کە خۆیان ئەیدەن کەواتە ئمە هۆشیاریمان بۆیە پێویستە لە کۆمەڵگایە لەبەرەوەی بۆی ئەو هەنگاوانی کەینین هەنگاوێک بن بۆ سەرکەوتن، هەنگاوێک بن بەرەو ئامانج، هەنگاوێک بن بەرەو ئاسۆ، نەک هەنگاوێک بن بۆ دواکەوتن و بۆ پاشگەزبوونەوە و بۆ تێکشکان و بەبێ ئەوەی کە وەکو باسیشمان کرد لەسەر ئەو هەنگاوانەی کە هەنگاوی هەڵەبوون باجی هەڵەبوونی خۆشمان بین.